بەڕێزان، یەکێکی دیکە لەو گرفتانەی کە باس دەکرێت لە نێوان خێزانەکانەوە، ئەو گرفتانەی کە لە نێوان ژن و مێردا هەیە، ئەوەیە کە زۆر جار پیاوەکە یان ژنەکە بنمونە خۆی بە گەورەتر دەزانێت لە پیاوەکە یان ژنەکە بە هەمان شێوە یا پیاوەکە بە هەمان شێوە. ینی چۆن ئەڵێ جڵەوی دەسەڵات زیاتر لە دەستی یەکێکیانە، ئەوەش وا دەکات بەرەبرە دەوترێت بەپێی وتەی توێژەرانی کۆمەڵاتی گرفتەکە قوڵتر بێتەوە و تا بگاتە ئەوەی کە زۆر جا دەوترێت کێشەی جیابوونەوەی لێکەوتێتەوە. من باسکردنی ئەم باسە و پرسیاری زیاتر لە بەڕێز کاکدانە دەکەم، توێژەری کۆمەڵاتیە، وەڵامی پرسیارەکانمان دەداتەوە لەو بارەیەوە. کاکدانە، سوپاس بۆ ئامادەبوونت، سوپاس بۆ جەنابت. دەمانەوێت ینی باسی ئەوە بکەی ئەم گرفتە ئێستا بەدی دەکرێت لە نێو کۆمەلگایە، ینی ئەگەر بێت و ئافرەتەکە وەکو دەوترێت جڵەی ماڵی بەدەستەوە بێت، هەمووی هەر قسەی خۆی بێ، قسەی یەکەم و کۆتا، یا پیاوەکە بامان شێوە، ئەمە بۆتە گرفت لە نێو کۆمەلگایەوە؟ ئەگەر بۆتە گرفت چ کاریگەریەکی هەبووە؟ سڵاوتان لێبێ. بەڕاستی ئەگەر باز لەوە بکەین ئەوەی کە ئێستا هەبێت، ئەمە گرفتێک نییە ئێستا دروست ببێ، بە هەموو کاتەمە هەبووە. لەوەتی مرۆڤ هەیە و پەیوەندی هەبێت ئەم شێوازە هەرە بووە. مرۆڤ هەوڵی کۆنتترۆلی بەرامبەری ئەدات، بۆ نمونە چ لە لایەنی دوو هاوڕێ بن، چ دوو خزم و دوو کەس بێ، یاخود مناڵ بۆ باوک، باوک بۆ دایک، ئەمە بەم شێوازانە بەردەوام ئەو هەوڵە هەیە کە مرۆڤ دایمە حەزەکا کەسی بەرامبەری کۆنترۆڵ بکا بۆی کە وەکەوە بیرکاتەوە، ئەم چۆنی بوێت ئاوا هەڵسوکەوت کە ئەم چۆنی بوێت، تەنانەت دەبم شێوازەش قسە بکە. ئەمە کێشەیەکی گەورە ئەخولقێنێ، بە تایبەت ئەگەر ئەم شێوازە لە ناو هاوسەرگیری و لە ناو پەیوەندی هاوسەریا بێت، چونکە پەیوەندی هاوسەری کۆنترۆڵکردنی تیا نییە و ئەبێ بە یەک ئاراستە هەردووکیان بە یەک ئامانج بڕۆن بە ڕێگاوە کە خزمەتکردنە بە پەیوەندیەکە. ئەگەر کۆنترۆڵکردن هاتە کایەوە، زەخت دروستە بێ لەسەر لایەنێکیان کە زیاتر زەخت لە بەرامبەرەکە، ئەوەی کە زەختی لێکرێ زیاتر ڕەنگە وای لێبێ لە کۆتاییەوە ئیلغای عەلاقەکە بکات و لە پەیوەندیەکە بێتە دەرەوە. و ئێمە چەند ئاماژەیەکمان هەیە بۆی کە ئەم کەسانەیان ئەم شێوازە ئاماژەکەن بە شێوازە لە شێوازەکانی پەیوەندی. ئێمە چەند جۆرێکی زۆر پەیوەندیمانەیە، پەیوەندی هاوسەرێتی، لە باشترین بۆ خراپترینیان، کە باشترینیان پەیوەندی هاوسەرێتی ڕیشەدارە، وەکو چۆن دارێک یاخود ڕوەکێک ڕیشەیەکی دوور و درێژی و قوڵی هەبێ لە ناو ئەرزا، بە بایەکی کەم یاخود بە کێشە و مشکلەیەکە بۆی بێتە پێشەوە بە ئاسانی ناکەوێت و ناشکێ. ئەگەر ئەو پەیوەندی ڕیشەدار بێت بە کۆمەڵێشتی هاوبەش و بە کۆمەڵێ بیرروڕای هاوبەش، کە ئێستا ڕەنگە لێرا فریا نەکەوین، دەرفەت نەبێ هەمووی باس بکەین، بەو شێوازە پتەوە بێت، ئەو کاتە لەوانەیە بە کێشە و گرفتێکی کەم یاخود بە تەداخولات و یاخود بە قورسیەکانی ژیان بە ئاسانی نەکەوێت. ڕەنگە خوار ببێتەوە، بەڵام مرونەتێکی هەیە کە دواتر یەتەوە شوێنی خۆی. چۆن دارێک ڕەشەبایەک لێدا خوار ئەبێت، بەڵام دواتر پتەوە لە بنەوە، ڕێغ و ڕیشەیەکی باشی داکوتاوە، ناشکێت و لە ناو ناچێت. لەبەر ئەمە ویستم ئاماژە بەوە بم کە ئەم شێوازەی کە جەناب فەرمووی و پێی ئەوترێ پەیوەندی ژەهراوی و چەند ئاماژەیەکی هەیە و چەند کاریگەریکی قوڵە جێهێڵێ لەسەر کەسێک بەرامبەر و تەکنیکیش هەیە بۆی کە بتوانین چۆن بەم شێوازە لەگەڵ ئەم شێوازە پەیوەندی هەڵبکەین، لەگەڵ ئەم شێوازە هاوسەرە. بەڵێ، ئەگەر سەرەتا باسێکی تعریفێکی کورتی ئەم شێوازە بکەین لە پەیوەندی هاوسەرێتی، بریتە ئەڵێن بریتی لە پەیوەندیەکی زەرمەند یاخود زیاتر زەرەر بە کەسی بەرامبەرە گەێنرێ. بەچی؟ بە ئیسیغلالکردنی کە هاوسەرێک بۆ هاوسەری بەرامبەری بە شێوازێکی بەردەوام تاقی سلبی ئەیا بەو کەسە و تاقی ئیجابی لێوەرەگرێ بەبێ ئەوەی هیچ شتێکی باتێ. لە پەیوەندیە دایمە دوو لایەنمان هەیە، شتێک ئەبەخشیت و ئەبێ شتێکیش لە بەرامبەرا وەرگری بۆی پەیوەندەکە بەردەوام بێ، بۆی تۆش بتوانی هەڵبکەی وەکو کەسێکی ئاسایی لەگەڵ ئەو پەیوەندی و لەگەڵ ئەو کەسەی بەرامبەرت. بەڵام پەیوەندی ژەهراوی چەند شێوازێک لە شێوازەکانی تیا ئاماژەیە کە ئەم پەیوەندیە پەیوەندیکی ژەهراوی دروستەکات. یەکێک لە ئاماژەکانی ئەوەیە کە ئەو کەسە ڕەنگە تووشی خەمۆکی ببێ. بە بۆنەی چی یان بە هۆکاری چی؟ لەبەر ئەوەی کەسی بەرامبەر دایمە لە ژێر زەختی ئەوە، تاقی سلبی بۆ گوازێتەوە، لۆمەی ئەکات، زەختی خاتە سەر، بەم شێوازە. بۆ لای کەس باسی ناکات تا تووشی و حاڵەتە نەبێت؟ باسکردنەکە ڕەنگە بە شێوازێک لە دەربڕینەکانی خێزانی خۆمانە، لە دەربڕینەکانە بە شێوازێ بێت خودی هۆکارەکە باس ناکات. بەس بۆ نمونە لە نمونەیەکی کورتا بڵین، لەوانەیە کێشەکان لەسەر پارە و مادە بێت، باشە، بەڵام ئەم بە شێوازێکی تر دەریەبڕێ، لەبەرەوەی ئەم پیاوە ئەیەوێ کۆنترۆڵی ژنەکە بکات. ئەگەر هەر لەو حاڵەتەیە لەو پەیوەندی ژەهراویە، نمونەمان هەیە، کەیسمان هەیە بەو شێوازە بووە کە تەنانەت ژنەکە دەوامی خۆیەکە و مۆزەفە و ینی معاشێکی مانگانەی خۆی هەیە، پیاوەکە ئەوێ کۆنترۆلی بکات، مانگانە خۆی چێ معاشەکەی وەرەگرێتەوە، 25 50 هەزاریاتی، ئەمە هی تۆیە. ئەم شێوازە لە کۆنترۆڵکردن و لەو ئاماژەیە کە بۆ پەیوەندی ژەهراوی دواتر ئەم ئافرەتە بە کۆمەڵی شتی دەریەبڕێ لە ڕۆژانەیە بۆ نمونە ئینکاری پیاوەکە کات یاخود کە ئەیبینێت بەو شێوازە تەعامولی لەگەڵا کات حەزەکەن بچنە شوێنێ ئەم ناوێ بچێ سەردانی ماڵی خزم و کەسی ئەو ناکات لەمەیا کێشە دروستە بێت ئەڵێ کێشە لەسەر ئەوە بوو کە نەهات لەگەڵما بۆ فڵان شوێن یان لە داواتەکەیا بە قسەی منی نەکرد یان چوین بۆ ئەو داواتە یان داوەتی کەسێکمان کرد بوو بە باشی مەوقیفێکی نوان من دڵی منی شکان لەسەر ئەو داوەتە بەڵام ئەمە بگەڕێنەوە بۆ پێشووتر ئەکەوێتەوە سەر ئەوەی کە ئەم کەسە هەوڵەیە ئەو کۆنترۆڵ کە کۆنترۆڵی مادی بکە کۆنترۆڵی ئەستەکانی بکە کۆنترۆڵی بیروڕای بکا کە ئیلا نەبێ بەم بیروڕای ئەو بیرکاتەوە کە پێی خۆشە. باشە بۆ یانی ئەم ڕکە لە ناو دڵی هەر کامێکیان دروست دەبێت؟ یانی ئەم شتانەی کە زیاتر negative ن زیاتر کۆ دەکرێتەوە زیاتر لایەنە ئیجابیەکەی برمنە ئەم پیاوە یا ئەو ژنە ئەگەر هەزار کاری باشی کردبێت لەبەر چاوی ناگرێ ئەگەر جارێک دوو جار خراپ بێت هەموو ئەمانە کۆ ئەکرێتەوە دواجار وەکو ئەڵێ ئەتەقێتەوە بۆ زیاتر لایەنە جوانەکانی ژیان ناگرنە بەرچاو زیاتر لایەنە خراپەکانی هەڵەگرن و کۆیەکەنەوە و لە دڵا گەورەیەکەن. ئەمەوێ لەوە دەست پێ بکەم کە وتی ئەو هەموو شتە بۆ ئەوە کات بەڵام ئەبینێت ئەو کەسە بەو شێوازە نیە لە مەوقیفە دوو مەوقیفە ئیتر ئەو کاتە کێشەکە زۆر گەورە ئەبێت بە دڵنیاییەوە لە هەر پەیوەندیەکە بە تایبەت پەیوەندی هاوسەرێتی کە مەوزوعی ئێمە و جێی ئاماژەی ئێمەیە پەیوەندی هاوسەرێتی ئەگەر کەسەکە ژنەکە یان پیاوەکە لە بەرامبەری ئەوەی کە تەنازول لە کۆمەڵە شتی خۆیەکە بۆ بەرامبەرەکەی چاوەڕێی ئەوە بێ کە ئەویش تەنازول کا یاخود ئەم خواردنێکی خۆش بکات و میوان و دەعوەتێ بەڕێ بکات لەو کاتەیا ئیلا نەبێ ئەم دەستخۆشی لێ بکات و پێی بزانێت و یاخود لە بەرامبەرا هەدیەیەکی بۆ بێنێ ئەگەر چاوەڕێی ئەمەی کرد ئەمە زۆر قورسە چونکە تەعامول لەگەڵ کەسەکەیا ئەکات ئەچ کاتێک کەسەکە ئەو شێوازە چاوەڕوانی ئەمی نەهاتە دی یاخود وەکو کوردەواری خۆمان پێی نازانێ ئەو شتانەم کردو پێی نازانێ ئەم هەموو هەوڵم وایە پێی نازانێ ئەم هەموو هیلاکم پێی نازانێ پیاکاڵێ بۆ من دوو ئیشەکەم ئەمە چێ پارەکە سەرفەکە پێی نازانێ نازانێ چۆن سەرفەکرێ لەوە کێشە دروستە بێ بەڵام ئەمە لە خودی ئەو پێنازانینەوە نییە بەڵکو لە خودی ئەوەیە کە ئەم کەسانە کەسەکەیان مەبەستە و کەسەکەیان کرۆ بە ئامانج بەڵکو لە پەیوەندی هاوسەرێتی ئامانج کەس نییە ئامانج ئامانجێکی بەرزترە کە چییە پەیوەندی هاوسەرێتیە خودی پەیوەندیەکە ئامانجە و لەسەروە ئەوبێت و لە تۆپا ئەبێت کە من و خێزانم یاخود دوو هاوسەر بەیەکەوە شتێک ئەکەن بۆ کەسی و بۆ بەرامبەر بەبێ مەرج بیکەن بەبێ مەرج بیکەن چونکە یەکەم لەبەر ئەوەی تۆ بۆ پەیوەندیەکە کردوتە پەیوەندیش وەکو وتمان لە دوو کەس زیاتر ئەجا پێوترێ پەیوەندی سە من تەنیا ڕاستە پەیوەندی بە نفسی خۆم و لاینی خۆمە بەڵام پەیوەندی کۆمەڵایەتی کاڵم پەیوەندی کۆمەڵایەتی کە لە پەیوەندەکان پەیوەندی کۆمەڵایەتەکان پەیوەندی هاوسەرێتیە لەوان دوو کەسە ئەگەر تۆ ئەم ئیشە و بەو نەفسیەتە و بۆ قوبڵکردنەوە کرد کە من بۆ پەیوەندیەکە ئەیکەم یعنی لایەنێکی بۆ خۆمە دوو کەسە لە پەیوەندیەکە لایەنێکی خۆمە ئەنجاکە لایەنی دووەم کە تۆی لە پەیوەندیەکە لەبەر ئەوەی کەم یعنی ئەگەر هەچ ئیشێ هەچ کارێ یان هەر تەسحیە و هەر تەنازولێک کە ئەیکات هاوسەر لە بەرامبەر ئەوەیە بیر لەوە بکاتەوە کە من بۆ پەیوەندیەکە و بۆ بەهێزکردنی پەیوەندیەکە و بەردەوامبوونی پەیوەندیەکەمانەی کەم ئەمە خزمەتەکە بەچی خزمەتەکە بە پەیوەندیەکە ئەگەر تۆ سبەی دووسبەی مەوقیفێک لەو کەسەی بەرامبەری بینی بە دڵیشی نەبوو تۆ نایەیتەوە بە چاویا ناڵێ هەر بە پێو نەزانێ بۆیە بەوە بزانێ بۆیە واو پێ بوتمایە هەبوایە وام نەکردا چونکە من پێشتر وام کردبوو چونکە تۆ بۆ ئامانجەکە چیە ئامانجەکە پەیوەندەکەی بەرزترە لە خودی کەسەکە ئەو پەیوەندیە تەرکیزی تەواوەتیمان لەسەری بێت هەتاوەکو کۆمەڵێ شتی هاوبەش دروست بکەین پەیوەندەکە بێ بە ڕیشەدار پەیوەندێکی بەهێز دروست. هەست ناکەی یانی کێشەی زۆر بچووک گەورە ئەکرێ بە تایبەت لە ناو خێزانەکان ئێستا ئەوەی کە زۆر جار لە هەنێک کێشەی بچووکەوە دەگاتە لێک جیابوونەوە و ینی کۆمەڵێک دەمەقاڵە و اینجا لەگەڵ ئەوەشە وەڵامی ئەوم بیتەوە سپاس دەکەم ینی باسکردنی کێشەکان مەسەرەن ئەگەر ژن و پیاوێک کێشیان هەبێت لای کەسێکی تر یان لای دایک یا باوک یا هەر کەسێکی تری نزیک ئەمە کێشەکە زیاتر قوڵەکاتەوە یا بەرەو ئاراستەی چارەسەری بێ یان لەم لەم حاڵەتەیە ئەبێ ڕێنوێنی ئێوە وەکو توێژەر ئەبێ چییە؟ بۆ پرسیاری یەکەم پێما بێ باس لەوە کرد شتێکی بچکۆلەیە و گەورە بێت ڕەنگە بکێتە حاڵەتی تەلاق. بەڵێ هەنێ شت پێویست ناکە گەورە بکرێت گەورەیە کرێت. بەڵێ ئەگەر تەواصل نەبێت تەواصل یعنی بۆ نمونە کوردی بەرامبەرەکەی پڕ بە پێزی نادۆزمەوە بڵێم چییە بەڵام ئەگەر بە یەکگەیشتن نەبێ بێگەشتن ناوەی دوو کەس بە یەکە گەنەڵی زەواجیان کرد نا بێگەشتنی ڕۆژانەی ژن و پیاوەکە نەبێت، بۆ نمونە لە فڵان مەوقیفا پیاوەکە قسەیەکی ئاسایی کە بۆ خۆی ئاساییە ئەیکات بەرامبەر بە ژنەکە لە حاڵەتێکا بۆ نمونە ژن خوشەکانی لەوێن براکانی لەوێن ئاوازاوەکانی لەوێن کاریگەریەکی قوڵی سلبی لەسەر ناخی کەس و لەسەر ناخی بەرامبەرەکە دروست دەکات ئەم لە دڵی ئەگرێت باشە تەواصل لێکتێگەشتن نییە بچێتەوە ماڵەوە یان لە شوێنێکا پێی بڵێ وەڵای ئەو قسەی بەو شێوازە بوو ئەزانی زۆر قورس کەوتەوە بۆ من بۆیە تکایە ئەگەر ئەکرێ ئەم جارە بەم شێوازە. ئازارم یان بەو شێوازە هەڵسکۆتم لەگەڵا مەگە. ئەم قسەیە وەرئەگرێت و ئەیخواتەوە پێی ناڵێتەوە و مرۆڤیش هەتا قسە نەکات تا تەواسڵ نەبێت لێک تێگەشتن دروست نابێت. یعنی ئەو قسە لە ناخی خۆی هەڵەگرێ ڕۆژێک و دوان مەوقفێک و دوان و سیان لە پڕ بە شتێکی بچکۆلە ئەتەقێتەوە مەوزوع بەڵکو ئەم شتە بچووکە نییە کە ئێستا ئەتەقێتەوە بەڵکو ئەم جامە ئەڵێ جام پڕ بوون جا لێ ڕژێ ئەم جامە وردە وردە شتی بچووک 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 لە پڕەکە جامەکە پڕ ئەبێت و ئازانی بە یەک شت پڕ بووە بە یەک شت پڕ نابێت. کە پێویستە ژن و پیاو ڕۆژانە یعنی ڕۆژانە هەستی خۆیان بۆ یەکتری دەرببڕن. ئەمڕۆ هەستم بەمە کرد یاخود ئەمڕۆ لە ئیش بووم بەم شێوازە هەستم کرد هەستی تۆ چۆن بوو یاخود ئەلەو مەوقیفەیە لە سەفرێ هاتنەوە تۆ چۆنی پێ باش بوو هەستت کرد شتێکم وتبیان شتێک وترابێ یان لانیکەم ئەگەر بە پرسیاریش نەبێت هەر شتێکە لە دڵتایە هەمان ئەو ڕۆژە یان هەمان ئەو کاتە کاتێکی گونجاوە شەرت نییە بۆ ناو خەڵکابی کاتێکی گونجاوە بیڵێ بۆی ئەم شتانە لە لاشعورا کۆ نەبێتەوە ئێمە بەشێکمان هەیە پێ ئوتێت لاشعور کە بەبێ ویستی خۆمان لە مێشکمانە شتی تێ ئەچێت کە ئەو بەشە لاشعورەشت هەر بابەتێکی تیا غەزن بوو لە کاتی تووڕێ لە کاتی قسەکردنە ڕەنگە ئەو شتە دەرببڕینەوە. بۆیە کە لە شتێکی بچکۆلە توڕابێ ئەڵێ بینی و پێرێش ئەوە کرد هەفتەی پێشووش ئەم شتە هەر وا کرد بەخوا بیرم ناچێتەوە لە پارەوە ئەو قسە لە دڵما ماوە کە ئەو شتە ئاوا کرد یعنی ئەو شتەی لە پارەوە هەڵگرتووە ئەگەر ئەو لە پارەوە بۆ مناڵی گرتبێ نیو کیلۆ بێ ئێستا بوو بە 30 کیلۆ لەسەر دڵی ئەگەر بە زمانە بازارێکی خۆمان بیڵێن کەواتە ئەم شتە بچووکە نییە ئەی تەقێنێتەوە بەڵکو کۆمەڵێ شتی ڕۆژانەیە کە دەری نابڕن کەڵەکە ئەبێت و لە لاشعورا کەڵەکە ئەبێت لە پڕ ئەم کەسە ئەتەقێتەوە لەن جام کە پڕ بوو لێی ئەڕژێ. لەبەرئەوە پێویستە تەواسڵی بەردەوامی ڕۆژانە هەبێ لەگەڵ خێزانێ تۆ هەتاوەکو من و تۆ لێرە دانیشتوین هەتاوەکو تۆ قسە نەکەی نازانم ئەتەوێت چی لە من داوا بکەیت وەڵامی چی بمەوە من تاوەکو وەڵامە نێمەوە تۆ دڵنیانی ئایا من چیم پێ یان چی ئەزانم یان ڕای چۆنە کاتە گفتوگۆی بەردەوام گفتوگۆی کراوە تەواصل و لێکتێگەیشتن هەبێت ئەو گفتوگۆیە کەمە لە نێو خێزانەکانە گفتوگۆ من بە یەکەم خاڵی دەئەنێم یەکەم خاڵ قبوڵکردنە پێش گفتوگۆکردن قبوڵکردن ئەگەر من تۆم قبوڵ بوو وەکو ئەوەی کە هەی وەکو هاوسەر چ ژن بۆ پیاو چ پیاو بۆ ژن ئەگەر تۆم قبوڵ بوو وەکو هاوسەر بە بێ مەرج یعنی بە بێ مەرج سەرەتا بە بێ مەرج تۆم قبوڵ بوو بە خراپیەکانتەوە بە سلبیەکانتەوە بە باشیەکانتەوە ئەتوانم چی بکەم توانم لێو تێبگەم ئەگەر لە تۆ تێگەیشتم لە باهەکانە تێگەم لە قیەمە تێگەم لەو شتانەی کە سنوورە لای تۆ سنووری سوورە تێگەم باشە لە ڕاکانی تۆ تێگەم کە لەمانە تێگەشتم ئەچیتە مەرحەلەیەکی تر مەرحەلەی پێشووتر چییە گونجاندن کەواتە قوبڵکردن دواتر لێک تێگەشتن دواتر گونجاندن ئەم گونجاندنە ئەگەر بەردەوام بێ ڕۆژانە دە دەقەچارەکە بەیەکەوە شێوازێ لە شێوازەکان دڵخۆش بن مرتاح بن پێی پەیوەندی چی دروستەکە پەیوەندیکی گونجاو کە پێڵێن پەیوەندی ڕیشە ئەو گفتوگۆیە نییە ئێستا لە نێو خێزانەکانە بۆیە کێشەکان زۆر بوون خێزانەکانمان ئەو شتە لە دڵی ئاڵێگرێ و تەواصل و گفتوگۆ نییە گفتوگۆ و تەواصل بۆچی نییە؟ پێویستە بەردەوام بێت ئەگەڕێتەوە بۆ تێگەیشتنی کەسەکان ئەگەڕێتەوە بۆ مۆقیفەی تایان بۆ ئەو پەروەردەی کە کراون یعنی من ناتوانم بە هۆکارێک پێ بڵێم ڕەنگە ئەبێت پێویست بەوە بکات چەند جلساتێ دابنیشی لەگەڵ ئەو کەسە بۆی تێبگەی کە ئەمایە ڕەنگە ئەو کەسە لە سەدمەیەکەوە وای لێ هاتبێ شکانبێتی لە کاتێکا کە قسەی کردبێت یەک جار بە شێوازێک کەسی بەرامبەر جوابی هاتووە پێی قەت ئیتر هەستی خۆمی بۆ باز ناکەم قەت ئیتر قسەی لەگەڵ ناکەم بەو شێوازە دابنیشم لەگەڵ یا هەرچی بوو لە دڵی خۆم ئایهێڵمەوە. پرسیاری ئەوەی کە جەنابت کە تەداخول کردن ئایا کەسی سێیەم تەداخول بکات باشە یاخود لە حاڵەتێکا ژن و مێرد کێشەیەکیان هەبێ بە کەسی سێیەم پرس کەن و تەداخول کە و یارمەتیان بە کێشەکە چارەسەر کەن. ئەمە خۆی بینێتەوە لەوەی کە یەکەم ئایا ئەو کەسە کێیە و ئایا لە چی حاڵەتێکایە و چیشیان بۆ ئەکات ئەم سیانە زۆر مهمە ئەم سێ پرسیارە کێیە چی پێ و چیان بۆ ئەکات لە زۆربەی زۆری حاڵەتەکان ئەوەی کە ئێمە لەم نێوەندگیریە لەم دبلۆمە فێری بوون و خوێندومانە ڕایلانمان کردووە بۆ نمونە بۆ ماوەی 100 کاتژمێر و دە workshop مان لەسەر ئەم بابەتە وەرگتووە لە زۆربەی حاڵەتەکانە ئاماژە بەوە ئەکات کەسی سێیەم تەداخول نەکات چونکە تۆ دوو ڕەئی جیاوازن لەسەر مەوزوعێک ئەگەر ڕەئی سێیەم بێ بە سێ ڕەئی باشە بەڵام ئاخر ئەگەر 10 خاڵ دابنین بۆ ئەوەی کە 10 هەنگاو دابنین ئەم ژن و پیاوە لە یەکتری تێبگەن لە نوێیانە خۆیان نەیانتوانی لە دێمین هەنگاوە کەسێک کە بە علمیەن بتوانێت یاخود بە زانستیەن بتوانێت چارەسەری کێشەکەیان بۆ بکات تەداخل لەوێ بکرێت چونکە وەکو بۆ نمونە وەکو چی وایە بۆ دانێشەیەک خۆمان ناکرێ بچینە لای کەسێک کە دکتۆرێک کە هەناوی بێ پێویستە بچینە لای دکتۆری دان بۆ مەوزوعێکی علم و نفس و یاخود بۆ مەوزوعێکی نفسی یان کۆمەڵایەتی پێویستە بچینە شوێنێک کە مختص بێ بەو بوارە. لەبەر ئەوە زۆربەی کاتیش ئێستا کێشەکان کە چارەسەرەکرێ لەلایەن کەسانێک و کە تایبەت مەند نین لەو دەقە چارەسەرە بێ. و لەوانەیە لەوانەیە بۆ ئەو مەوقیفە کە بۆ ئەو شێوازە کێشەی چارەسەرە بێ بە دوو سێ مەرج یەک دوو جار دایانەنێن و کۆمەڵێ پیاو دانیشن ئیشێکی باشە بۆ ئەو کاتە چارەسەرە بێ بەڵام کە کێشەکە دووبارە بۆیەوە یان شێوازێکی تازە هاو خۆش دەزانی کێشە ژمارە و شێوازی نییە ڕۆژانە هزار لەوانە لە ڕۆژێکا سێنەوە کێشە بێتە بەردەسی هاوسەر تەحەدیاتی زۆرە challenge ی زۆرە. لە ڕووی مادیەوە لەوانەیە کێشەیەک چارەسەر بکرێ بە دانیشتنی کۆمەڵێک کەس وەکو سوڵحێک، بەڵام ڕەنگە لە ڕووەکانی ترەوە لە ڕووی عاتفیەوە لە ڕووی بڕیاردانەوە لە ڕووی هەزار مەوزوعیکەمان هەیە کە لە ژیانی هاوسەرگیریا هەیە کە بۆی هەیە کێشە لەسەری دروست ببێت لەسەر دوو ڕائی جیاواز لەسەر ئەوانە بێتەوە بە کێشەیان کەواتە ئەبێت بە شێوازێک کەسێک تەداخل بکات کە موختەس بێ بە بوارەکە چونکە موختەس بێ بە بوارەکە نایەت لە بری ژن و پیاوەکە بڕیار بە بەڵکو هاوکاریانەکە بۆ ئەوەی بڕیاری هەردووکیان چی باشە بۆیان چونکە ئەگەر من چارەسەرێکم بۆ دوو کەسدانە ئەو چارەسەرە هی منە هی ئەوان نییە بۆ ژیانی ئەوان ناخوا ژیانی هەر کەسێک جیاوازە بیرکردنەوەی هەر کەسێک جیاوازە بەڵکو ئەبێت لە خودی خۆیان لە خودی دوو هاوسەرەکە چارەسەرەکە وەربگری و خۆشیان ئیشکەن بۆ چارەسەری کێشەکەیان خۆیان نەتیجەی ئیشەکە بشەکە یان خۆیان هەوڵ لە ئیشەکەیان بن و ئەگەر من بڕیارێکی خۆم نەبێت و چارەسەرێ بۆ من نەگونجێت من هەوڵی تەواوەتی تیان نایەم چونکە هی خۆم نییە تێگەین و لەگەڵیشیا ئەم نێوەندگیریە تاکید تەواو لەسەر ئەوە کاتەوە کە ئەو دوو هاوسەرە شێواز و ڕێگەیەکیان پێ نیشان بە بەرچاوڕوونیان کە coaching یان بکات بۆ چ شتێک بۆ ئەوەی کە بتوانن بۆ جارێکی تر نەک ئەو کێشەیە بەڵکو کێشەی جیاوازتریش دروست بێ خۆیان بتوانن چارەسەری کێشەی خۆیان کەن و هەموو کاتێک پێویست نەکات لە ڕۆژ جارێ مانگێ ساڵی جارێک فڵان کەس فریامان کەوە کێشەمان هەیە بچێتە لای کەسی دیکە. دەست خۆش کاک دانا سوپاس بۆ جەنابت سوپاسی لاکمان کردی. بەڵێ بینەران ئەوەی کە گوێبیستی بوون لەو بەرنامەیە بەشێک لە کێشە و گرفت و ئاریشەکانی خێزان بوو کە لە ئێستای کۆمەڵگەی کوردی هەیە و تا دێت قوڵتریش دەبێتەوە کێشە خێزانیەکان لەگەڵ زۆربوونی توێژەرانی کۆمەڵاتی و ناوەندەکانی بڵێن نێوەندگیری خێزانی و هەروەها دەروونناسان بەڵام دەبینین کێشەکانی زیاتر ڕوو لە هەڵکشانەکەن ئەوەی کە توێژەرانی کۆمەڵاتی و هەروەها دەروونناسان هۆشداری دەدەن ئەوەیە کە پێویستە لە نێو خێزانەکانە پەیوەندیەکی خۆشەویستی پتەوتر هەبێت ڕێز لێگرتن هەبێت لێکتێگەیشتن هەبێت بۆی کە گرفتە خێزانیەکان ئەوەی لەوەی کە ئێستا هەیە زیاتر نەبێت چونکە ئامارەکان بەڕاستی مەترسیدارن بەنمونە لە ساڵی 2021 نزیکەی 11هزار لێکجیابوونەوە هەبووە کە ئەگەر دابەشی ڕۆژەکانی بکەین لە هەر ڕۆژێکدا سی کەس لێک جیابەتەوە لە هەرێمی کوردستان کە ئەمەش ئامارێکی ئێجگار مەترسیدارە بۆیە هۆشداریەکانی ئەوان بۆ ئەوەیە کە ژیانێکی باشتر خێزانێکی تۆکمەتر هەبێ بۆی ئەو گرفتانەی هەیە لە نێو کۆمەڵگەدا نەمێنێت سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا لەگەڵمانە بوون بە خۆتان ئەسپێرین.